تیمی خواه پێکهێنە و هەروەها دوای بەدواداچوون دوانیمان ئەو کەسە دەستنیشان کەین و هەروەها ئەو تۆمەتبارە دەستگیر بکەین. لەگەڵ دەستگیرکردنیدا دیارە ئەو کەسە هەڵسابوو بە هەڕەشەکردن لەو هاوڵاتیە بەوەی کەوا وێنەی ناشیاوی ئەو هاوڵاتیە بڵاو دەکاتەوە لە سۆشیال میدیا و تایبەتی لە گروپی تلیگرام سی تی ئێس. ئێمە دوای دەست بەسەر داگرتنی هەردوو مۆبایلی تۆمەتبار دەرکەوتکەوە چەندین کچی تریش و ئافرەتی تریش لەژێر هەڕەشە دابوون بەبەستی ئەو کەسەش ئەو بووە کەوا هەڵسێتن بە کۆکردنەوەی بڕێکپارە بۆ خۆی و ئێمە وەکو بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر پەڕامان بۆ ڕخستووە پێی مادە دووی مۆبایل ئێستا دەستگیر کراوە و هەروەها ئەو کەسانی کە هەڕەشەشیان لێکراوە دڵنیایی دەدەینەوە ئەو کەسانەش کە ئەو کەسانە ئێستا کە ئازادن هەموو ئەو بەڵگانەی کە ئەو کەسە هەڕەشەی پێدەکردن لەژێر دەستی پۆلیسدایە و هەروەها دەتوانن لەناو پاش بە ئارامی بژین. من دەمەوێت ئاماژە بە خاڵێکی زۆرگری کەم کە ئەویش ئەوەیە کە ئەو تۆمەتبارە لە ڕێگەی سۆشیال میدیاوە دوای ئەوەی کە خۆی بە پیشەوەرێکی دیار دەناسان دواتر پەیوەند ئەوەی کە خەڵک یان بە تایبەت ئافرەت پەیوەندی پێوە دەکرد ئەو هەڵدەستا بە ئیستیغلالکردنی ئەو کارە پیشەوەریەی خۆی وەکو پزیشک یان هەر شێوازیشی تر و دواتر لە ڕێگای پەیوەندیکردنەوە هەڵدەستە بە ئەنجامدانی پەیوەندی خۆشەویستی لەگەڵی و ناردنی کۆمەڵە گوێنە بۆی و هەروە گۆڕینەوەی چەندین وێنە و بەو وێنانە هەڵدەستە دووبارە هەڕەشەی لەو کەسانە دەکرد کە پەیوەندی لەگەڵ دەبەستە. بۆیە ئێمە وەکو بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر توانیمان ئەو تۆمەتبارەش دەستگیر بکەین و هەروەها بیدەینە دادگا. بەڵێ ئەو کەسەی کە ئاماژەی پێدەکەمەوە خەڵکی شاری هەولێر بوو و هەروەها زانیاری باشمان لەسەر کۆکردەوە و ئەو ڕووداوەش بەو شێوە بوو کە ئاماژەم پێکرد دیارە لە ڕێگەی پیشەوەری کەسێک وەکو پیشەوەرێکی بەناوبانگ وەک پزیشکێک خۆی دەناسان دواتر کە بە سەدرەی پزیشکی وێنەی خۆی بڵاو دەکردەوە خۆی وەکو لە ڕێگەی سۆشیال میدیاوە و هەروەها هەڵدەستا بە پەیوەندی کردن لەگەڵ ئەو کەسانی کە پەیوەندیان پێوە دەکرد و لەو ڕێگەیەوە پەیوەندی خۆشەویستی لەگەڵ دەبەستان دواتر دوای ئاڵوگۆڕکردنی وێنەیان لەگەڵ یەکتری هەڵدەستە بە هەڕەشەکردنی ئەو بە بڵاوکردنەوەی ئەو وێنانە لە گروپی سی تی ئێس لە تلیگرام.